سڵاوتان لێبێت لە دۆڵی ئاکۆیانم لە قەزای ڕەواندوز دیارە هاوڵاتیانی گوندنشین لە دۆڵی ئاکۆیان گرفتی ئاویان هەیە پرۆژەی ئاویان نییە ماوەیەکیش بە تانکەر ئاویان بۆ دێتن بەڵام لە ئێستاژا تانکەریش ئاویان بۆ نایە بۆیە چەند هەفتەیە کە بێ ئاو بوونە بەشێک لە گوندنشینانی دۆڵی ئاکۆیان لە ئێستادا لێرە گر بوونەتەوە من بۆ قسەکردن ئەچمە لای ئەوان باس لە گرفتەکانی خۆیان بکەن سڵاوتان لێبێتن ئێوە لە ئاکۆیان چ گرفتێکتان هەیە؟ بەرێ بەخێر بێن بەخێراتنتان دەکەین زۆر بەخێر بێن سەرچاو ئێمە لە دۆڵی ئاکۆیان هەموو گرفتێکمان هەیە هیچ شتێکمان وەکو هاوڵاتی هیچ خزمەتگوزاریەکی سەرەتایی تا ناوەندی هیچمان لۆ دابین نەکرایە نە مەکتەبمان مەکتەبە نە خەستەخانەمان خەستەخانە نە ڕێگاوبانمان ڕێگاوبانە نە ئاومان ئاوە هیچمان نییە یانی بەڕاستی دەسەڵات ئێمەی خەڵکی دۆڵی ئاکۆیان بە گشت لایەکەوە ئازارەکی زۆرن ئەدا یانی شەڕی نەفسیمان دەگەرەکە مخابن ئێستا ئەو جادەی ئێمە لێی هاتینە وەختی خۆی حکوومەتی بەعس بۆ لە ناوبردنی ڕۆڵەکانمان بۆ تێکدانی گوندەکانمان لە حەفتایەکان ئەو جادەی هینایە بۆ ئەوەی ئێمە لە ناو ببا مخابن تا ئێستا کەش کاربەدەستانی ئێمە سینجی خۆیان دەرئەپەڕین دێن لایڤ و یان بابرێم ڕسم و سێڵڤی ئەگرن بۆ ئەوەی خۆیان دەرخەن لە پێش چاوی خەڵکە ئەوەش ڕێگاوبانی ئێمە نەکا. وەک ئەڵێن ئاو ژیانە، ئەو گرفتەی ئەوڕۆ ئێستا ئێوەی کۆکردۆتەوە بەشێک لە گوندنشینان بڵێی لێرانە چەندە ئاوتان بۆ نەهاتووە، ئاوتان چۆن بۆ دێ؟ ئاوی خەڵکی ئێرە زۆر خەرابە، ئاوی گوندەکانی دۆڵی ئاکۆیان زۆر خەرابە و ئاو بە تانکەر دێ، لە ئێستاشدا حکومەت پارەی تانکەرەکان نادا، تانکەرەکانیش ئاو بۆ هاوڵاتیان ناین ئێستا خەڵکی وا هەیە تەڵەبەی هەیە نەی ناردیتە مەکتەبێ لە بێ ئاویان تازە مندارێکمان دیت تخوا ئەو مندارە ها تازە باوی ئەو مندارە وتی ها ئەوە ها باوی ئەو مندارە وتی گوتی وەڵا ئەوەمان نەبوو ئاومان نەبوو ئەوەی پێ بشۆین لە لەبەر چاوی هەموو ئەو جەماعەتەی یعنی ئەوە ئەو مندارە گوناحی چی ئەوە سزا بدرێت مخابن زۆر سپاس دەکەین یەکێکتر لە هاوڵاتیان وەرەگرم گرفتان چییە لە دۆڵی ئاکۆیان بە تایبەتی لە ڕووی ئاوە ئاوتان چۆن بۆ دێت؟ وەڵا ئاون بە تەنکەر لۆ دێ بەخێر بێن ئاون بە تەنکەر لۆ دێ ئێستانێکە ئەگەر مەسەلەن ئێستا ئاو بە تەنکەریش لۆمە بێ لۆ گوندی بێ ئاو ناگاتە مارێما ئەمە ئەمە دەمارین ئاو ناگا ئەگەر باران بباری لەبەر ئەوەی ڕێ نییە ئاو ناگاتێ باشە ئێستانێکە نە ئاو نە ئاو ئاوا نە کارەبا نە ئەوە مەعاشە کە دیارە یعنی نزانم بدەم ئەو بە هەموو خەڵکە چێکری ئەگەوە حکوومەت دادیە بۆ نوعیبی. زۆر سپاس دەکەین دیارە ئاو پێداویستی سەرەکیە بۆ هەر هاوڵاتیەک کەوا بتوانێت هەر شوێنێک ژیانی لێ بکەن من یەکێکتر لە هاوڵاتیان وەرەگرم ژیان و گوزەرانتان لە بێ ئاوی چۆنە لە دۆڵی ئاکۆ؟ بەخێر بێن سەرچاو سەرچاو بەخێر بێن دیارە لە خەمخۆری ئێوە هاوکار و خەمخۆری ئێمن بەڕاستی دۆڵی ئاکۆیان لە هەم خزمەتگوزاریەکان بێ بەشە بەس ئەوەی سەرەکیمان داواکاری سەرەکیمان ئاوە بەڕ تایبەتی ئاو سەرچاوەی ژیانە لە هاوین لە زستان لە هەموو کاتەکان ئێمە زۆر زۆر بێ ئاوین زۆر یعنی قەناعەت کە لە خۆشوشتن لە جلک شوشتن لە بنەبچ لە هەموو شتێک زۆر زۆر اقتصادی بە ئاوە بکەین یعنی دەبی دەستی پێوە بگرین چەندە بێ ئاون ئێوە چەند ڕۆژە بێ ئاون ئاوتان بۆ نەهاتوە؟ وەڵاهی بە درێژایی ئەوەی کە ئەمن لێرە نیشتەجێم هەر بێ ئاوین بەس خوا خێری هەندێک جیرانە بنووسی بیریان هەیە جار بەدار کە مەحتەل بووین ئاوی تانکەر هەدێ بەردەوام بەڵام ئەوە تقریبا 20 ڕۆژە نەهاتیە ئاویش سەرچاوە ژیانە ناکرێت و برێ دە ڕۆژ بۆت بێ ماگەک بۆت نێ ماگەک بۆت بێ هەفتەک بۆت نێ ئەتو هەفتەک بۆت نێ مەحتەلی لە ماڵێ بەڕاستی زۆر سپاس دەکەم. عەفوم کاک ئازاد داواکاریشن ئەوەیە بە بۆڕی لە بۆن بێ نەک بە تەنکەر ئێستانێ کە تەنکەر ئەگە بێتن ناگاتە ماری من. پڕۆژەی ئاویان بۆ نەکردوون ئاوی لێ نیە ئاوتان لێ نزیک نیە سەرچاوەی ئاو؟ سەرچاوەی ئاو هەر چار دەورەن ئاوە و ئاوی بێ خارە گەیشتە سرێشمێ الحمدللە بەس لۆ ناگاتەمە نزانم تەندەرەکەش بە حسابان دەرچووە بەڵام لەبەر چ جێبەجێ ناکرێ ئەوە مەوزوعەکە نزانم دیار نییە. ئیدارەی ناوچەکە چ وەڵامی ئێوە ئەداتەوە کە ئەچنە لایان؟ ئێستانێکە ئیدارە ناوچەی چ جوابی وانەوەیە وانێن تەندەر دەرچووە بەڵام پارە نییە یان یان بە حکمیەوەی زستاندا هاتیە بەهارێ جێبەجێکرەوە ئەوە بەس چەند سالە 2013 هەتا ئەوڕۆکە هەر ئەو مەوزوعەیە ئەوە هەر دەرچووە بەڵام ئێستانێکە على ئەساس بە نوێیەتی دەرچوویتەوە تەندەرەکە ئەمە داوان وەیە بە ئاون بە بۆڕی لۆ بۆ بێ زۆر سپاس بەڵێ دیارە هاوڵاتیانی ناوچەکە باس لەوەکەن لە ڕابردووش چەندین جار بەڵێنیان پێدراوە کە پڕۆژەی ئاویان بۆ بێتن، بەڵام تاوەکو ئێستا بەڵێنەکانیان نەبردووەتە سەر ئیدارەی ناوچەکە. دۆڵی ئاکۆیان چەند سەد مەترێک لە بێخاڵەوە دوورە، ئەتوانرێتن لە بێخاڵەوە ئاو بۆ دۆڵی ئاکۆیان بە بۆڕی بێتەوە لە گرفتی ئاو چارەسەریان ببێتن، بەڵام تاوەکو ئێستا پڕۆژەکانیان نەچوونە بواری جێبەجێکردن و گوندنشینانی ناوچەکە بەدەست کەمی ئاوەوە تاوەکو ئێستا گرفتارن.